برایەکەی هەڕەشەی لەمە کرد. ئەو خێزانی منیش چوە سەردانی ئەو دکتۆرەی کردوە عەبو عیلاجی بە هەڵە داوەتێ بویتە هۆکاری ئەوەی کە جەڵتە لێدا و بمری. بەڵێ قسەم لەگەر دکتۆرەکە کرد یەکەم جار کە ئەو مەوزوعە ڕوویدا کە زانیمان ئەو عەبو عیلاجە بویتە هۆکاری ئەوەی خێزانە بمری. دوای یەک دوو مانگ لە دوای ئەوە مەحکەمەی شەقڵاوەی بڕیاری ئەوەی دا کە دکتۆرەکە بێتە مەحکەمەی بانگیان کرد. ئەو دکتۆرە وەکو شایەت بانگ کراوە کە تۆمەتبارە بە ئەوەی خێزانی کوشتە وەکو شایەت بانگ کراوە. پەیوەندیم بە دکتۆرەکەیەوە کرد برایەکەی هەڕەشەی لەمە کرد گوتی تۆ ڕۆژنامە نووسێکە ناسراوە ئەویش گوتی دەندەمە دادگا ئای بە لەسە حەقی خۆشم دادەدا دادگا شکاتم لێ دەکا لەسەس کە تۆ چۆن ناوی خوشتی من ئەوە لە کەدار دەکەی وتم خوشتی تو تاوانبارە ئەمن هاتمەکە خوشتی تو گوتم خوشکەکەی تو گوتی ئەمن چاوەڕێی دادگامە یەکلای کاتەوە هەر بریارێک بۆ من بەرپرسم لێی. سەرەتا کە قسەت لەگەلی کرد دکتۆرەکە چی پێ وتی؟ دکتۆرەکە گوتی هاتووتە بەڵێ نەخۆشی منە بەڵام ئێستا حاشای دەکە دەرێ نەخۆشی من نییە. واتە هەر نەچوو بێتە لای ئەو. ئا دەڵێ نا خەستخانەکەش دەڵێ جوابی مەرکەزی داوەتەوە ئەوە مەحکەمەی داوەتەوە کە ئەو ئافرەتە بە هیچ شێوەیەک نەهاتە خەستخانەی من بە خۆم بردمە خەستخانەیە ئەوراقەکان وەلا مەحکەمە شەقلاوە.